بینەران و ئەوەگرانی بەرنامەی بەرگری لە خاک جارێکی دیکە شاتینەوە خزمەتان و بووینەوە میوانی ماڵەکانتان بەوەی کە ئێوەش دەگەڵ ئێمە شاهیدی ڕووداوێکی ڕاستەقینەی مێژووی پڕ لە شانازی و سەروەری گەلەکەمان بن کە پێشمەرگە قارەمان و گیان لە سەردەستەکانی هێزی شەهید ئاوارە بە تۆڵەی چوار پێشمەرگەی قارەمانی گەلەکەمان شەهیدان عەلی عومەری ئیسماعیل یوسفی واحید نیرومەند و عەبدوڵڵا ئیبراهیمی توانیان زەربەیەکی وەها گرچ و بڕ لە پەیگەری ڕژیم بوەشێنن کە هەتا هەتایە لە بیری نەکەن و پێشمەرگە گیان لە سەردەستەکانی هێزی شەهید ئاوارە ڕێبوارانی ڕێگای شەهیدان عەلی ئەحمەدزادە محەممەد جیهانی سەدیق کوهی نەیان هێشت خوێنی سووری چوار شەهیدی هاوسەنگەریان بە فیرۆ بڕوا و هێزی زەربەتی ڕژیمیان تەفرووت ناکرد حماسەی ئەوزارەی پێشمەرگەکانی هێزی شەهید ئاوارە لە گوندی سەرنچاوێ و ناوچەی لاجانە کە لە شەڕێکی ماڵ بە ماڵ و کۆڵان بە کۆڵاندا توانیان لمبۆزی لەشکری شخز خواردوی ڕژیم لە عەرز بدەن و دڵی دایکانی شەهید و باوکانی چاو بە فرمێسک شاد بکەن و مزگێنی سەرکەوتنی ئەو شەڕا بە شەهیدان محەممەد سەروکانی خالید ناسر و باییز خزری ئازەر بدەن بینەرانی بەڕاست بەوەی کە ئێوەش لە نزیکەوە جۆبیسی ڕووداوی ڕاستەقینەی ئەو ئەمەلیاتە بن و لە زمان بەشداربووانی ئەو ئەمەلیاتە ڕاستییەکان ببیسن لە بەرنامەی ئەو جارەی بەرگری لە خاکدا دەگەڵمان بن هاوڕێیان بەخێر بین بۆ بەرنامەی ئەوجارەی بەرگری لە خاک هەروەک ئاگادار نەو بەرنامە تایبەت بە هەڵدانەوەی مێژووی پڕ لە سەروەری و قارەمانەتی پێشمەرگەکانی حیزبی دیموکراتی کوردستانە کە کاتی خۆی لە ناوچە جۆراوجۆرەکانی ڕۆژهەڵاتی کوردستان بە دژی سوپای جەهل و نەزانی کۆماری ئیسلامی خەباتی و بەربەرەکانیان دەکرد لە بەرنامەی ئەو ڕۆماندا ئەمەلیاتی سەرنچاوی باز دەکەین کە ئێوە تێدا بەشدار بوون سەرەتا دەچمە لای کاک عوسمانی عەبدی کاک عوسمان جەناب پێشووی باسی شەڕەکەی بکەی باسی هەلو مەرجی ئەو کاتی ناوچەکە و هەڵسوڕانی هێزی پێشمەرگە لە ناوچەی لاجان بە تایبەتی بکە کە ئێوە بە چمە بەستوونە ئەو ناوچەی کە تووشی شەڕەکەی بوو بەڵێ پێش ئەوەی کە مە دەست بۆ ئەمەلیاتی بکەین یا نەقشە و پلاندانی بۆ ئەمەلیاتی ئەفسەرێکە بوو بەناوی سەرسپی گرووی زربەتی لە پادگانی پەسەوە بوو کە یعنی بۆری پێشمەرگە لە هەردێک ئاگێ لە هەردێکی یاتبە وەدوان دەکەوتن و کەمین و ئەوانان دادنا بۆ ئەمەش کە دەرسێک بەوانە بدەین تەواوی هێزی هاوڕەکە پێکات بوو لەلکی یەک و دوو سێ و چوار لە دێکەمدە قوڵانوانە کۆ بووینەوە لەوێ پلانماندا کە لە نێوانی سەروکانێ بۆ گردێکشانە گردێکشانە بۆ پەسوێ پەسوە بۆ خورینج کە ئەو ئەمەلیاتە بکرێ لە مانگ لە یەک سەعاتدا کە وەختێک تامینەکان دێ ئەوان لێ بدەن دەوەشدا کە گرووی زەربەت خۆی هەمیشە خۆی بەوانێک دەزانێ ئامادەکرد بوو ئەمەش بتوانین زەربەیەک لەوەی بدەنیانی بێدەنگی کێن ڕوحەی خەڵکی بەڕاستی زۆری فشار بۆ خەڵکی هێنابوو ڕوحەی خەڵکی هێندێک لە بەرابەر ئەو ئەفسەرەیدا زەحی بوو بوو یانی هەرچی پێخۆشبا دەیکرد ئەو ئەمەلیاتە بەوەی کە دەستێکیان بدەینەیە بەوی و بە هەمکارەکانی وی ئەمە
که پیکات بین لات شوار لک کوبن او که دوسر ساعتی گند و تقسیمی کار کرده و هر لکی یا هر پلاو دسته ای لات شوی بوچویه همه تقسیم کرده تقریبا دوام بلام ده کیلومتریک تقریبا ده کیلومتریک او منطقه ده به دور درجه ای لهم یان تقسیمی کار کرده و اما نر دی بانه کی بلام نازان مسئله چی بود که استادم جواب کمر نگرفت و تو بوم هر جایی پرسیاره کتیم بکشی نه ولی من بداخه و دسته نقشه و ل گردی سید رسول پیدا کردن ل پسیه داری و ولی تقریبا تپه که دتون ل وین کند آبی بینن آو جایی که چوی چونه آو دوازده هوا برادری من نقشه بودن و شرکت دستی پیکر بداخه و ما یه پاستار گیا دو پاستار لطمین کام کردند و چهار دانش شهید مانده باهی زور زور پنار میشد. کاکسمن مامزوا جلا خسکانی کاکسمن عبدی بو کباسی حلو مرزی او کاتی ناوتسو هزی پیش مرگی کرد. اگر زنابش لو برای پیش خوشش تگ با خسکانی کاکسمن زیاد کی فرمو؟ زور سپاس کاکسای جل پیش مشتک سپاس ورز بود زناب تن که زحمت داشتن لکر کانال او بیروریان بجوی نویدات و دا دسترپیانن سپاس لبرای برانی کرکانال سلاو رئیس بوب نمالی سربرزی شهیدان بوکات پیش مرکان حزب دموکرات که استاج لمیدانی خباد دا ماونتو خباد دکن بارزگاری ملت کمان دیار زور زورش خوش حالم که زار شریکش کم لگل هاوری برزم یا هاوری روژانی سختی خباد که اسم عبدی داده بین موا زور زیگه افتخار بومن او مسئله که عثمان باسی کرد او بو هر او مسئله سرسپی بو کزن زارش کمین من بوده نا بوده خو بر نه هات حتی روزی که اگر عثمان شاید به چون بو چونه دگر دکسمان که هر 34 کیلومتری پادگانی پسویا بلان پیزانی ولا لا سخر کنه او اقدر کرا و قراوا هات بلان قراوا اما او په پی او موقعیت که او دمی منطقه لازان تی دابو منطقه لازان په کات بو او کلا او زیدی تشکیلاتی ایما دابو وقت لکی تواری از اواره 23 دی بو منطقه لازان به هموی چوار دوره پای آگای لی بو تنیا ناونده که وقت شهید حب بکری عزی خدی دلا ناو پارکی هیچی لی نبو او نا پارش بوی بو زورتر ایما لی دا داو خوا هر بوشی او پای آگای لی دار ناو بلام چوار دارو جیره و بار حال ما او تر ایما لیتی من که دارشت او دمی عثمان زگری دسته بو منو زنجیر افراسیاب سرپل بون لی دسته دا که دسته دو پلی هبو قزان او روجي همو فرماندکان به زیګری پلو به زیګری دسته او سر دسته همو بشداري کوبونه وکبونی ترحکی لسر لپشت مالی کنده قلان نه قبران دانش بون که باسی عملیات کمان دکر بیروره کله شهید حلی عمری کو بیان که شهید بو هر لیاد ما یک به یک رو کی دکر پی دکتین دکود تو لبی بیان الی رد بینم تو الی رد بینم نو قبران پی و ابو همو ما شهید دبین تنیا بداخو بو خو شهید بو او روزی بر حال طراحی عملیات کدارش را یه ماده استش سلیمان از اولاد دگل بشکل پیش مرکان لیکسی او کاتی دسته شهید مراشیج به فرماندهی که خالی سرخور کسر دسته هم بو یه ما بونیوانی پسیو چلی دند را بون که لیل تعمیل کام بدهیم مکو اسمان دل هوی کی نازم بلام همونی یه ما قدر کرین و کتیان وگرن عملیات که ناکرید بر حال ما چون وزنجا ماینوا بله می‌دی بیانی لای ساعتش بنو و آن ببوده خواه تیم یک من لیل پشتی پس ولی داری و اولی علی کردی سید رسول ترجیح مکه بده خواه بو بهوی شهید بونی سوار ل قرمانانی هزی آوره بنی او کنی شهید حلی عمری شهید اسماعیل وصفی شهید عبدالله ابراهیم نصر و عولا پشیو و شهید وعید نیرومند ایدی بده خواه ایدی ما چون آزن جاوی و ایدی هیچ خبر گلوی نبوهتد و ایدی و پاسارکن حتم بسرین ساوی که برایم زناب شد جد لقصه و هاوریانه بو که باسی هلو مردی ناوچکان کردو بداخل و باسی وشان کرد که به هوی هنده که هوی نادیار چار پیش مرگا شهید بون تا چند اگر لرودایوی شهید بونی او هاوریانه هیا دقل رز و سلاون بو کنال و بو امو کارمندکانی و کدر خوشویستکانی و از خوشحالم که زارش کنه دیگر هر تو برزان کاکوس هر تو کاکوس من کن زارش که لسر یک موضوع صدا که اینکه در هر استرش بیرو باور و یک هر لسر او رگای در اون که چل سال که جستا قول من دا بو که تاثر که اتن بیه که و بین استرش که بخوش و هرکی که ونیا زو خوشحالم که باسی حملیاتی دکن لو حملیاتی دا او حملیاتا
بوون و مەوجودیەتی میلەتی کوردی دەسەلماند، ینی ئەمە هەینە ئەزدا بە ئیمکاناتی کەم بێ ئیمکاناتی زۆر بۆ ئیمکاناتە نەفتکە دەدەستماندا بۆ بەڕاستی ئەوە هێزی پێشمەرگە بوو کە ئەو چالاکیانی دەکرد و هێزی داگیرکاری کوردستان لە سنجی هاتبووە هەراسان بوو لە دەسەنجی. ئەمن لەگەڵ تەیدی قسەکەی هاتوو بەرەزان ئێمە من وەک خۆم دیارە زۆر لە وردەکاری کۆبوونەوەی فەرمەندەکان ئاگادار نیم چونکە من مەسئولاتێک نەبوو وەختی پێشمەرگە بووم، بەڵام ئەمە ڕۆژی هەژدەی جۆزەردان ئێمە دەگەڵ تیمێکی بە ئەوەختی کاک ڕەحمان سەیزادە بە ڕەحمەت بێ سەرپەلەی مە بوو سەرپەلی دەستە سەرخۆی بوو یا بووی سەردەستا وەختی زۆر دەستە بازڵەکە دوایی پێماوی وابزان گۆڕدرا بوو بەڕاستی بوو بە پەل. ئێمە ئەو ڕۆژی هەژدەی ئەمە هاتیم بۆ لای خراپەی ئەمە کەسێک پێشمەرگێکنە بە ناوی سەید حوسێن خەڵکی ئابلۆسکە پلەسەنی بوو ئەو لیباسشتی بۆ هات بوو کوتیان ئەو دەشتە مەرەخەستەی برایم دەگەڵی بچوو بەڵام دەوی شەوێ بێنەوە بۆ لای خراپەوەە. ئێمە هاتینەوە وێ ئەمە نەمانزانی و بەڕاستی یارە ئەو وەختی بە قەولوان لەگەڵە وزە وسە بوو کە عملیاتەکی گەورە دەکەینەوە خەریش عملیاتینەوەوانە ئەمەگەە لای خراپەوانە دیتمان لێکی سێ و ئەوانە هێزێکی زۆر هاتبوو بۆ خراپەی و کەندە قوڵان ئەوکە بە خڕێبەرداشان و زەنجیاوێ و بەرکەمران ئەوانە لەوە ڕەدەر دەکەوت کە حملات ئەو تەرحەیکە قەرار بوو بکرێ ئێستا دەکرێت. ئێمە هاتینەوە خراپەی لە خراپەی شەوێمە لەگە کار ڕەحمان سەیزادی و جەماعەتی کێک پێم خۆشنەرێنێن چونکە ئێستا خودی ژیانی شەخسی خۆیان کەوتونە چووی لە شوێنێکی بڕەک فیشەکمان هێنا. فیشەکانمان هێنا و کار ڕەحمان قیارە و شەدەبیان بینە زەنجاوێ فیشەکان بردەوێ و دێمە لەوێ فیشەکانمان دانا و بۆ شەوەکەی شەوی دیکانەکە دەبوو 21 ئەمە شەوەکەی لە زەنجاوە ڕاهاتین ئەم هەر لە زەنجاوە مامەوە کار ڕەحمان چۆوە خراپەی. ئەگە من دوایی کە هاتین هەموو هێز لە زەنجاوە کۆ بوو لەوێ تەپشتەکان دانا بوو چێ پشتە شوێ چێ نەشتە شوێ ئێمە دانرا بووین من بەتابەداوەختە من لەگەڵ بێسینچەکەی و لەگەڵ تاکەمزەی ئێمە دانرا بووین بۆ بینی داری واوەلیایە و بۆ بینی نۆزەڵای کە پاگای گردی بێبەردی لێ بوو ئێمە دانرا بووین بۆ وێ ئەمە هەم بە دەلیلی وی ئەو نیروی ئەو لامان لێ دیار بوو هەم ئەوانەی خۆمانمان لێ دیار ینی ئەو تیمەی کە لە گردی سەید ڕەسوول پێ دەڵێن وابزانم ڕەنگە کە عوسمان عەبدی باشترە ئەو گردەشە بە پەسوێ باوەکە ئیدی ئێمە کە لەوێ بووین ئەم نەمازانی و بەڕاستی شەوێ ئەو نیروی دیکانە ینی ئەندێزێ و ئی چێلێ و ئی گرتکسپیان و بادی گروانی ئەوانە پاشەکشان کردووە ئەو وەختیش قەرارەکەی مە ئاوا بوو چونکە بێسیمەکانی مە بێسیمی پیارسی بوون و بێسیمە گەورانی ئارتێش بوون دیار بوو بە بێسیمچەکانیان کوت بۆ کتیان نابی شەوێ زۆر بیانکەنەوە ئەو لەولا لەبەر ئەوەی ئەوان دەتوانن کۆنتۆڵی بکەند کە لە چەند چلومیتی وانین ئەمە یان مەچەند بۆی عملیاتەکە زۆرتر ئاشکرا ئەوە نەبێت. ئێمە شوێنەی کردی بووین بە ئینتزار بن چونکە تامینی بادیگروانی لە پادیانی رازووتر دەهاتن تا ئیما کە لە پەسوەرا دەهاتن لەو گردانی پەسوەرا دەهاتن ئەمە هەر بە ئینتزاری بووین کە لەوێ شارم لەوێ تەقەبیلی نەبوو دوایی کە بێسیمەکەمان کردەوە بێسیمچەکەی هێزی ئەوەی کە مەسئولی هەموو بێسیمەکان بوو ئەوش هەرای دەکرد بێسیمەکەم لە ساشم لەبیرە نێوی هەڵەوە بوو هەردێک کرد هەڵەوە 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 ئەوشتی فەرم بەجێم تیکاکە گۆ لە شۆنکی مەلەزیە خۆمانی تیکاکە خۆم بۆ لەوێ مام تۆ کتێدی بۆ قەرارە چ بێت حاهوو تیکاکە من گەڕانیتەوە ئیدی کە گەڕابوونەوە تازە ئیزی دەمە چ دەگەڕێنەوە ڤیتامینەکانی پەسوێر بوو دەور دەهاتبوون لە زادەی پۆکسۆن هاباد دیار بوو هاتبوون ئەولا هەسن لەمە دیار بوون بەڵام دیار بوو لەو ماوەی ئەو فاسیلەکەمەیدا ئەوان گەشتنە گردێکی گردی داری وا ولای پێداڵ ئەوان گەشتە سەر ئەو گردەی تامینێک دیار بوو چۆ ئەو دیوی و ئەوانە شەش کەس بوون شەش تامین بوون لە دوو جێگا ڕادەوەستان جێگایەکیان دەهاتن بە دیمەدا ڕادەوەستان سێ کەس بوون جێگایەکیان هەر ئەو جێ پێشمەرگەکانی لێبوون لەسەر دارەکان لەسەر ڕێگای سەرنجاوێ ئەو سێش لەوێ ڕادەوەستان بەڵام هەتا دەگەیشتنە ڕاستی پێشمەرگەکانی مە هەر شەشیان پێکەوە دەهاتن ئیدی یەک دانان کە چۆ ئەو دیوی هاتەوە ئەو دیوەی ئازانی ینی من ئەمە پێم وابوو ئەو لەبەر پێشمەرگەکان هەڵدێ بەڵام کە چۆ ئەو دیوی بەتوندی هاتەوە دیار بوو بە فێخەکانی ئاگادارکردەوە کە بە لێرە خەڵکەیە ئیدی تەقا کە دەستی پێکرد ئەوە تەقریبەن لە بینی سێ دەقە چوار دەقەیدا
یشک لە تەمینەکە بەو دیوەی بەدیوی داریوە وەلی ئەدە بەدیوی قەبراندا کە هاتەوە لەو دیوەی یەشێک لە پێشمەکان دوای ئەمە بۆمان دەرکەوت کە شەهید واحید بووە دوای کەوت هاتەوە دیوەی یعنی چونکە ئەمە دەشتە لە مەژدا دیار بوو بەڵام ئەوە دێمە هیچ جۆمان لێ نەدەبوو مەسەلەن ئەوان چ بەیەک دەڵێن داوای تەسلیمبووی لێ دەکا یان داوای چی لێ دەکا نەمدەزانی بەڵام دوو کەس ڕوبەڕووی یەک ڕاوەستا بوون ئیدی لەو فاسیلەیدا ئەوەی کە لەلای پێشمەکان ڕۆی ئەویش لەوێ کەوت کە دیار بوو ئەو داوای تسلیم بوونی لێکرد بوو شەهید واحید دیار بوو لەسەر فەنکەی فیشەک نەما بوو ئیدی سەربازەکە لەودا فرسەت دێنیت و لە شەهید واحیدی دەدا ئیدی ئەوە بوو کە ئێمە گەڕانیەوە دوای ئەو تەقەو لێکدان و ئەو لاولای ئەمە کە گەڕانیەوە ئەو تیمێک کە ئەمە لەوێ بوون ئەمە یا هەشت کەس بوون یا نۆ کەس بوون لەوەی زیاتر نەبوون بەڵام ئەوانەی ئەولای ئێستا و کە عوسمانوان دەڵێن بەڵام ئەم پێم مابی ئەوان لە دەوری 15-16 نەفەر زیاتریش بوون چونکە پەلێکی دەستەی سەدیق کوی تەقسیم کرا بوو لەگەڵ ئەو دەستەیە کە کاک عومەر سەرپەلی بوو لە لیکیسێ عەلی کە عەلی عومەری ئەو کە مەسئولیان بوو زۆر بووین ئەمە یعنی ئەوانەی لەوێ بوون زۆر بوون بەڵام نا 12 نەفەر علی بە هەر حاڵ من زۆر بە دەقیق چونکە ئەگەم لە سازمەندەیەکەی نییە ئەم ناتوان ئێستا بڵێم چەند بوونەوە چۆنیان نێو نووسی کردنەوە چەند کەس لەوێ دەبن ئێمە کە هاتینەوە پشت ماڵی سەرینچاوێ لەوێ دەقیق لە بیرم نییە دوو پێشمەرگەمان دیتنەوەوان کە لە دوا بنان دەڕۆشن بە زەنجاوێ بە کاکەمزان کوتیان وڵا کاوڵا شەهید بووە کە هەوڵا دەبووە برازای کاکەمزە هەوڵا پەشێو ئیدی کاکەم زەل لەوێ زۆر ناڕەحەت بوو دوا کتێکی شێدی کە کوتی وەڵا کە عەلی عومەری شەهید بووە اسماعیل شەهید بووە واحید شەهید بووە لەگەڵ کاوڵای زال شەوێ مەگە هاتینە سەرینچاوێ و لە سەرینچاوە تەقسیمی کارمان دەکرد ئەو چەند کەسە بۆ چۆن بچین بۆ چۆن بچین واحید لەگەڵ کەسێکی دیکەنە ئەوان لە مەرەقەستێ بوون کاک مەحموود پێی کوت کوتی کاکە تو دەتوانی بڕۆی مەسەلەن تو لە ئیجازەی لە مەرەخەستی واتە تی نا من جەسوانە گۆ لە بەشەڕی بنو ئەم گۆچوانە شەکەن من نایە مەوانە دی واحد حتا لە حاڵات مەرەخەستیش دا بوو کە عادە لەگەڵ ئەمە کوتو شەوێ بەداخە بوو بانیش واحد شەی بینەرانی بەڕازی خۆشەویست بۆی کە بزانین کاتی خۆی ئەو هەواڵە لە ڕادیۆدەنگی کوردستانی ئێران چۆن خوێندراوەتەوە بابەیەکەوە جۆمان لە بەشێکی ئەو هەواڵە بێ بە جۆرەی هەواڵێکی دیکە کە لە پیرانشارەوە بەدەستمان گەیشتووە ڕۆژی 21 جوەزەردان سەعاتی 5 بەیانی چەند دەستە لە پێشمەرگەکانی هێزی شەهید ئاوارا بریتی لە دەستەکانی شەهید ساڵح لاجانی لە لیکی سێ دەستەی شەهید ئەولای حەسەن نەژاد لە لیکی دوو دەستەی شەهید سەدیقی کوهی لە لیکی چوار و ئەرکانی هێز لە نێوان گوندی پەسڤێ و گردی بێبەردان وا تا گردی سەید ڕەسوڵ کەمینیان بۆ دوژمنی دژی گەلی و فەشیست دانایەوە دژمن هەستی بەبوونی پێشمەرگەکان لەو ناوچێ کرد هەر بۆیە سەر لە بەیانی بەهێزێکی زۆرەوە هاتە مەیدانی شەڕ و پێشمەرگەکانی گەماڕۆدا لە سەعاتی حەوت و نیوی بەیانی لەژێر ئاوری تۆپ و خۆمپارە هێرشی درەنداونەی بۆ سەر پێشمەرگەکان دەست پێکرد پێشمەرگەکان ئازاهێنا بەرەنگاڵی بوون و شەڕێکی گەرم و خوێناویان لەگەڵ دوژمنی داخلەدڵ و کۆنەپەرست دەست پێکرد دژمن جار لەگەڵ جار ئاڵقەی گەماڕۆی تند و تیشتر دەکرد بەڵام پێشمەرگەکان سەنگەر بە سەنگەر لەگەڵ یان بەشەر داهاتن تا بەڵکو بتوانن خۆ لە گەماڕۆی بەکرێ گیراوەکان ڕزگار کەن دژمن بە تەواوی دەوری پێشمەرگەکانی تەنی بوو پێشمەرگەکان لێیان دەچوونە پێش و شەڕی دەستە و یەخەیان لەگەڵ دژمن دەکرد لە شەڕێکی سەخت و خوێناویدا کە لە نێوان ڕۆڵە بەشەرفەکانی هێزی شەهید ئاوار لەلایەک و دژمنی کۆنەپەرست و دژیگەلی لەلایەکی دیکەوە ڕوویدا بەداخێکی گرانەوە چوار کۆڵنەدەری هێزی شەهید ئاوارا چوار قوتابی شەهید قادری ئیفتخاری چوار ڕێبواری ڕێگەی ئازادی دیموکراسی چوار ڕۆڵەی بەدەرجی ناوچەی پیرانشار گیانی خۆیان کردە پردەبازی ڕێگەی ئازادی و دیفاع لە کوردستانی خۆشەویست ناوی ئەو چوار نمرەی حزبی دموکراتی کوردستان ئێران بریتیەلا یەک عەلی عومەری خەڵکی قسقەپان فەرماندەری دەستەی شەهید ساڵح لاجانی ناوبراو ماوەی 4 ساڵ بوو لە ڕیزی پێشمەرگەکانی دموکراتدا بە گیان بازێەوە خزمەتی دەکرد قارەمانێکی فیداکار و کوڕێکی بوێر و نترس و دژمن شکێنێکی شۆڕەژێر بوو لێوەشاوەیی بوو بەهۆی ئەوە بە فەرماندەری دەستا هەڵبژێدرێ
دو اسماعیل یوسفی خلکی سوغانلو که ماوی دو سال بود ریزی پیش مرگکان دابو هارمانتی شهی اسماعیل لشرکانی لاوین و سوغانلو وردی زمانی هاو سنگرانی بو کره کی لخو بردو دموکراتی کی راستقینه بو سه واحدی نیرومند خلکی پس پیش مرگی دسته شهیدانی حوتوانا لرکی توار دو سال بو پیش مرگ بو قارمانتی و شانازی بو حزبو گلده خلخاند لهمو شرکانی ام دوانا بطیبتی شری تازه قلادا حماس خلقینی نیو سنگر بو چوار عبدالله ابراهیمی ناصراو به عبدالله پشیو خلکی هنگوه شهید عبدالله لسرطه دست پی کردنی جولان و روا کمان شان بشانی شور جیران لخزمت گلکی دابو ما ویسی سالی تباو ما مستای شورش بو بهوی دلسوزی بو بخوشویستی همو پیش مرگکان لزستانی او سال دال بر تحتیل بونی قطاب خانو تو بارانی گندکی تکی شرفی دزدائیو حاطنی و ریزی پیش مرگکان شهید عبدالله ابراهیمی دو همین شهیدی ابن مالیتی تاکس من عبدی بداخو دوی او شهیدانا ایو چیتان کردو پاشن چون بو توشی او شرعی سرین چاوی بونو چون تان سازماندهی کرد بوی که برنگاری او هزه ببنوا بله پاشوه که خبر اندانه یعنی باور کرنکی با مزور سخت بوله براوی که اتو بیوی که ستوار گولان بتقینه چوار شهیدان ده حد چوار شهیدش بکنه دستی دوجمن براستی روژه که زور نخوش بو با من وکو شخص یک زار زور نخوش بو بله هم او شرعی که او پاسدارانه که هاتن دتوانم بلم وکو شانسک بو یعنی شانسک بو به ایما بو ایما کتولای بو ایما کتولای شهید کن مام کنه و یعنی لخوشیان کس باوری نداکر که تو پاستار بیت سرین تابه چون که جگ لبروی که یک دشتی که وقت بری دستی و نسنجری یعنی چی لگن موش شتی و زیادتری چی نبو نوکو گرم حتی که حتی پیام کتین کتین که پاستار گشتونه تسرین تابه خالچان کوکر دو تو لوانه همان وکو مسئله قرن و قلاتان احدام بکن. ایدی کس با کسی نکود دو کام لکی و کام لگنی حاضریان کردن. بلان پیم خوش بپیش اوی که دست باید کم لکی دو زور بخم ناچی گران و بمکانی خویان. لکی سیر تقریبا دنفری کن مانا و دنفر یا دوازدنفری کن مانا و بقیه کن روش نوا زور بخم ناکی. یعنی هیچ پیش مرگی طاقتی رگر روش نشی نما بود. تو هاو سنگره کرد لیو بزیر منو شهید بیو دستی دوش بنی بکن. بلان که تگو خبر اندانه هیز مسئوله کش پیرانه گیش با پیش مرگ کانی که جر دستی ویده بون بلا که خسته بابروین یعنی شتی که واحد ببلی و هاواری هم کرد ایدی هر کسی سواری ترکتور هم بود نیگود اتو چه او چه خوشه که دوی دابو او روژه هموی مسئول بود یعنی توایی پیش مرگ کان کلیوی بون هموی بخوی مسئول بود ایدی به ترکتور هم حتی نیزه اکسر انتاوی لیه بسی قسمت هر قسمت که پلک و پلی عوتوانان او صديقوي بو بما بله او انا لا شونه كي دار لا رگاي زنجاوي كه دي بو سرنجاوي لو منطقه اوان وارد بون يما پا او لكي چوار كه پكات بو لا سي ابل پله كي شات بني و راست كي دي دار برو سرنجاوي ايماش بو او كه پاستاران نتوان يا كومه گيم بو يا نتوان در بچن برگای پس ویده یعنی ما چونه و پشت دیده بلای سر رگای کمان لگشتن شرکه اوه دستی پیه گردو بلان دتوانم بلان استاج رو بیرم نه کس دانش به لو شرعی ده چون که هر حات خواری و مسلح کرنی اصلح کرد بو شرعی دستو یقه یعنی بلان یک شد لو شرعی ده پیم خوش بزانم پیم خوش رونی کما اما با ما بستی اوی با ما بستی کشنی انسان کن نچوبیم بلان که تک دجمنه کد هرشد بوده که بده دفاع علی خود که اما من پیش مرگمون بوده که دفاع علی خلقه که خوم هم کن اگه او روژه ایمه نباین یعنی قارن و قلاتانه که دیل سرین چاوی روی ده در شرکه اعواد استی پیه کرد دتوان بلم کاکسمن مامزه و کاکسمن عبدی باسی اوی کرد که چون توشی شرکه بونو چون دستی پیه کردو لیوان را اگر جنابشت باسی او شرگه خود هم که چون توشی او شرگه بونو تتان کرد یا چون توانی تن او هیز زد به تیر رژیم به چک دابینن؟ بله، بر حال اوی که اصلا عبدیش باسی کر ایما که بنا امیدی و بنا رعتی که زور که شتیوا قد براسی من اونده که پیش مرگم شتیوا رونه دابو ایما چوار شهید بدین بلام
زەرپەیەک لە دوژمن نەدەین چوار شێت کە زەنازەکەشیان کەوتە دەستی دوژمن شەیدەکانیش دەتوانم بڵێم یەکێک لە ئازادترین و باشترین و پێشمەرگەکانی هێزی ئاوارە بوون وکە بارحال لە زەنجیان مابووینەوە لە کاتی سرعەتدا بووین بەغەم ناچی و بە ناڕەحەتی باوەڕم پێ بکات تا بڵەم ئێمە هیچ ما قسەمان دەگەڵ هیچسان نەدەکرد ئەوەندە ناڕەحەت بووین من زۆر باشم لەبیرە بە بڵینگۆ داوایان لێکردین کوتیان خۆ ئامادەکەن ئارتش پاسەڕاکردن بۆ سەرنجاوێت خەڵکییان هەموو گرتووە خەڵکییان لەم ئاسەرە گرتووە ئیدی هەر ئەوە بوو وەک عوسمانیش ئیشارەی پێکرد ئێمە دی ئێمە سواری ترەکتۆران بووین بەرەو دێی سەرنجاوێ ڕۆیشتین کە چوین بۆ دێنە سەرنجاوێ ئەمن زۆر باشم لەبیرە ئێمە کەوتینە شوێنێک پشتی ماڵەکە ئاسانێک پڕۆمەدودێ پێدەڵێن ئیدی ئێمە هەر بەمازیوکە گەیشتنەوێ ئیدی دا بەزین و تەقەکردنمان دەگەڵ پاسەڕان بوو بە شارەی دەستەوێقە لە پێشەوە ئیدی لەوێ ڕایدی دەستمان پێکرد ئێمە قەزان کەوتینە وەسەتی دێ یعنی ما وەسەتی دێمان بڕی لەگەڵ ئەوی کە عوسمانوان لای پەسویان لێگرتنەوە و شێخ ڕەحمان سێزادە مەحموود کرێوانە لای کانش کەوت و تەقریبەن بەشێکی دێی لای تۆبزاوانیان گرتەوە ئێمەش کەوتینە وەسەتی دێ لە وەسەتی ڕایدی دەستمان پێکرد ئیدی هەر ماڵ بە ماڵ و کوچە بە کوچە و سەربان بە سەربان دەستمان کرد بە پاکسازی سازی ئیدی ئەوەی کە من باشم لەبیرە ئێمە ئاخری نوختەکە لە دێوە دەرکەوتی ماڵە عجرە ئەمتاڵکەبۆری هەبوو ئێمە گەیشتینەوێ بەڵام ناخۆشەکەی ئەو شڕێ لەوەی دابوو کە گەیشتینەوێ پشتی دێی لە کوچە کۆڵانان باشتر بوو لە سەربانان دەماندی لە کوچە کۆڵان بەڵام دەنێو گرمیدا بوومان دیار نەبوون دیاران نەدەکرد کەنم ئەلێرە بوو تەنیا وەکو کابرا دەڵێ وەکو ڕاوچی بە شوێندا دەڕۆیشتین ئەمە زۆر باشم لەبیرە ئێمە ئەوڵین شت کە تووشی بوون ئەوەی کە باشم لەبیرە من بووم شێ سادون خاڵدار برادرێکی دیکەمان بوو پێما دوو پێشمەرگەلێکی سێژ بووین ئێمە کە ڕۆیشتین جۆگەیەک لەوێ بوو تووشی دەستەیەک لەو پاسدارانە بووین لەنێو جۆگەکەیدا بوون جۆگەکە دیارە زۆرش قوڵ نەبوو بەڵام بمە ئەزێو کە لیانزێک بوونەوە زۆر پیستەقەیان لێکردین ینی وان تەقە لێکردین ئیدی بڕوا بکە هیچمان ینی هەستمان بەبوونی خۆمان نەکرد پێما بۆ هەموو یەکەوتەوە بەڵام کە ئاورم داوە لە پشتەوەی مەساد و خاڵدار گولێکیەوە باسکی کەوت بوو ئەو برادری کەشمان گولێکیەوە باسکی کەوت بوو ئیدی چ بکەین چ نەکەین بە فکرم ئەفسەریش بوو یا دەرزدار ئەفسەرێکیش بوو چوار پێزانە پاسارشی لەگەڵ بوون تەسلیم بوونیان نەبوو ئیدی من هەر ئەو کات کلاچکۆفکەم مسەلاکە دەشانم کرد بەڵام دوو نارنجۆک پێ بۆ ئەڵقەیەت و نارنجۆکانم دەقام چی کرد بەو شێوەیە هاتم نارنجۆکم بەدەستیەوە بوو بە کوڕەکوڕ و بە سینەخت لە یانزێک بوو مۆی نارنجۆکەم دەباڵ هاویشتن نارنجەکەم کە دەباڵ هاویشتن هاتوو نارنجۆکم بە هەر بار و دەستان کە دەباڵ هاویشتن ئیدی و برادەرانش تەقان لێکردن ئیدی هەر لەوێ ئەوان بوون بە قوربانی سیاسەتەکانی ڕژیم و ئیدی شەڕەکە دەستی پێکرد و وردەوردە ئیدی مەبەرەو پێشڕەوی ڕۆیشتین و جەنازەکان یەک بە دوای یەکدا دەکەوت لە مەیدانی شەڕدا کاک برایم ئەوە هاوڕێیان باسی وایان کرد کە شەڕەکە لە لایواڕە چۆن دەستی پێکردووە جەنابیشت باسی شەڕگەکەی خۆتان بکەو کە چت دیت بە چاوی خۆت ئەوەی کە کاک عوسمانوان دەڵێن دەقیق وایە ئەمە لە زەنجەوە ڕاهاتی ناسمەوە سەر هەمووی زەنجەوە چونکە ئەوەی کە کاک عوسمان مامەش فەرمووی ئەمە بە بڵینگۆ ئاگادارکرێنە وەختی چونکە هەر یەکێ لە ماڵێک بووین و خەڵکیش باوەڕکە پێمان خۆش نەبوو خەڵکی بزانێکەوە زێر بەمان خواردەوە یار مات و زۆر ناخۆش بوو چونکە ئەم جەنازەکانمان بۆ بەردەستی دوژمن کەوت کە جەنازەکانیان ببووە بۆمە زۆر زۆر شتێکی ناخۆش بوو چونکە باوەڕکە ئەوەندە مبێن دێ پێما بی یەکەم جارەکەمە چوار جەنازەی ئێمە بەڕەخت و تفەنگ و بە هەموو شتەکەوە دەکەوتە دەستی دوژمن چونکە شتیوامان ئەم وەک خۆم نەمدی بوو لەو چەند ساڵێکی پێشمەرگە بوون پێشتریش نازانەوە چونکە هەم کاک عوسمان هەتو کاک عوسمانەکان لە من زۆرتر پێشمەرگە بوونە نەمدی بوشتیوە ئەگەر یەک دانەوە دەست دوژمنیش کەوتە بەڵام چوار دانە نەبووە بە لانی کەمەکەی ئێمە کە لەسەری جاوەڕاهاتین ئەمن هەر هاتمە لەوێ ماڵێکی لێبوو لە ماڵەکەی بووم کە بڵنگۆ دەستی پێکردی من هەر تفەنگەکەم هەڵگرت هاتمە دەرێگەیشتمە بەر دەرکەی تەراکتۆرێک هات شەید ڕەسوڵی ئازرەخش و شەید حەوڵا خەشاب و شەید ڕەسوڵی حەسەن پووی واتا ڕەسوڵی حاجی عەوڵای ئەوانەی لەسەر بوون لەگەڵ حەببووی ئەوانە هەموویان شەید بوونە دیارە بەداخەوە ئیدی ئەوەش نەبوو مەسەلەن بڵێ وەڵا چونکە سازماندەیەکە تێک چی بوو تووشی هە پەلەیشی هەر دەستەی سەر دەستەکە چیە سەر پەلەکە چیە ئیدی هەر بابا بوو بە پێیان و بە تەراکتۆر و ئەوەی کە باور بیو که کبرای که معذب خون کریش میگی که تو سوال دبوا هر حال داد بله کردن زده او نبود بله ولی راه دوستم سپر لکم لشوی سلی که کم لشوی چه لشوی دیو خوش بود بته بعد اماش آبانه ای و نوشی همون یه نوشی بود و همش من یک لیگ بودی دی فرقی نداره کم دستش من از عواد میاد دستی عوض توانی یا دستی صدق خویی بیاد او نبود ادامه که چون
مالك لي مالك عسان قرمت ديت ده اما بلاي قرمت ديت ده ودر كوتين شو كسرين ساويس يا شو ده ده بالك ده يعني تو جزور شهر زانه بي نزن شي هاي يعني ليك هم يعني ديك ديك دولي دان تقريبا هم يعني ليك زين هبل سوق بلس انا قرمت ديت سرين ساوي همش انا يك دينا يعني ليك حسابي كي اما كتشوين سرباز يا باستار يا وي كهاتو لسرباني بو ديار بو او انا يعني وا دوري دیگه با تأمینی هست. من چون پیان کوپیان انجود دستن لی آوانا همه هم بریندار نو کجرا ویان هی و خالتش دیکان لی کجرا و بریندارن هی لسرین سعی و کرد من دخالتش اندک کرد. انجود فقط دستن زن آزان دن نوا. اما بوی نه این که در راست هر کن باشه. یعنی وان آقان آمده کرد و چون که مقاومتی اندک کرد خریدی مقاومت کردن و آوانا بون برحال آوان که هات فون هم با کشنه خالتش شد کن. ای او اما به تراکتور که لندیدی او مالانا اما دابازی یعنی تنیر من پیانه بارد تراکتور که خوما پیالا واسی بود براستی ایدی هاتی لیو خوما فرده و ایدی مگه چون یک دانه سرباز لسربانه که بو پاستار یابلایی پاستار که لسربانی بو روی دلو نیو مالان کشتی دمه بو یشی بلا پیش مکم تیکا کرا واسنا من لید دمو کارو نبی ایدی بلان بمی کد که برایم اتو اصحاب دست نسربانی یک جگه کود انجود دست نیو کنترل باشه. ایدیم که وی کود ایدیم یک جگه تونی سربانی. از بلای مدت تقریبا سربان که که خود تلاش بده تونی بشه سری. چون که خونه بانی او تقریبا بلای گردی او او که عثمان و رنگ بزنن دو عشر پایگاه هت بی. ایدیم که تونی سری. آوانی بنا و دیار بلو مال دگرانی یا ل تالان دگران. چون که مالکتی کسی درم و قاکه هم بر ببونی لایک مدرسه. ایدی سیچواره گلوی حالاتن ایدی گو سیچواره کنه لوی حالاتن پیش مکان تقانی کردن ایدی وانده بوانه بون اوان لوی هر یک دان لسر بانی کجرا اوان کنه حالاتن چون حکمه ایدی گل لوی تقه کدستی پی کرد زور زر یک زر دکه که عثمان ماماشی باسم کرده یعنی شته که زور حجایی بود چون که مکه چون لسر بانی خلق لکن مدرسه یا لکن دکانی مال سید حولای وابزن بیمه بیدنی سید حولای دکان دارد آره آره مرد آ ب تلاکی گوری لی ولی ب تلاکی یعنی خالق کنادت کد آواه روان دکه رو یعنی چون که پاس ترکان دی و ور هنگش دازی عدمیان کنی تقریبا لی کنش دیکن بر حال خالق کب غابو خالق هر کس بولای مال خوی و هر کس بود خلاص خوان کت هکر ادی شر دستی پیکر که شر دستی پیکر ادی ما هتی نخواره اما هم اول جنازه یا پاس تری حتی رفت فنکش مالی نکرد چون که بریار من دبودی تا آخرین نفریان در نسیه چون که زربکیا اما خوارم دم عیش طلای زرب کنیوا ایدی کشور دستی پیکر اما هاتی نخواره هاتی نخواره بو بنیو مالکان دا چوینا بری گا پلاسان او بزانم او بری لای مال شهید رحمان او کلی که نشکو کرا دیم خود زاویر اره اما چوینا اما پرین او بری که اما پرین او بری که محمود و شهید سلیمان رقصو زاده و شهید حلی در خوشی لیوه بون بکن که که ورن بویده ایدی اما دوه امن لگل که اگر رستوی اندیزه و لگل اوان اما تقریبا هرون اوان برو مال لاد قبران روشتن اماش با اولادات شوین هم تنشتی قبران بگرین هم او باشتر وانا کی بکنین خلاصه ورده ورده دیل همون نشرا هیزی پیشمرگه وارد نیو سرین سعه بو یعنی هیت زیگه اکد نده دی که پیشمرگه لیه نبی تو پیشمرگه حجون نکاتو پیشمرگه بوینه یعنی للای غی پسورا او که که عثمان عبدیوان لورا هاتنو یا للای کندی پاسورا دیسان لخوارتری را دیسان پیش مگه وارید لکنوزگو کرا لهمو لایک را خلاصه کلام باش شوهی که لهمو لایک را دلائی قبران من کردن لیکن قبران تقریبا دا پازده بیز کسی شنکو دینیو قبران مقاومتی باشیان کرده و چون که هم لنیو هم قبری لیبون هم چوزان لبن چیلکان هم لهند قبری حلقندرا و تواو نکرا و یا چوزان خولیان تازه بو آنه وکو سنگر حالات سنگر گتنیان گرد بلان دادی ندان لیوش دیسانه کنه زوریان لیو کجران تقریبا ده یا پازدان لیو کجران او جر ده همو لایکه و ایدی برو جوگه گوره فشارکه بوه هاد یعنی او نیروی که هاد بو نیو مالان اوانا نازم ام پیمانیه کسیان لنیو مالان حتی پلانی بی خوش بشاره چون که هیچ امید یعنی نما بو ایدی کوتن نیو دشتایی لدشتایی لبین جوگه گوره و بین قبران مقاومتش زوریان که دنیو گن میده علی مقاومتی ساختن کرد. یعنی اما نماد تو این بوام تینیان آوان تازه سنگری خوان گرپو. هر سن سنگر نبود. ولی سنگری وانشان کرد. بله خوان به حرزی داده بود. امشت فنگوش تکان من آو وقتی بداخو کم من هبو تا
کلاشکوفی چاکمان پێویان شتی چاکمان پێویان هەموو بڕن و ژێر سێ و تەقریبا لەو شتە سەرەتاییانە بوو بەڵام ئەوان چەکی ژێر سێ و شتیان زۆر پێبوو بەرحاڵ دوایی کە ئەوان لە نێو گەرمیدی پێشمەرگەکان فشاریان بۆهێنان لە نێو گەرمیدەریان کرد چونە نێو نۆکان ئیدی تازە لەوێ ئیدی ئاخرین مقاومەت و ئاخرین نەفەسیان بوو کە دایان چێشا ئیدی چیان پێوە نەما بوو ئیدی دوای ئەمە چووینە ئەمە گەیشتنە جۆی گەورە نەگەمە بەتەنێ لەو لاژڕا لەلای ڕێگای سەرنجە پەسۆرا لەوێژا پێشمەرگە گەیشتنە بە جۆگەی و بە جۆگەیدا ئیدی تەقریبا لای پەسویان بە تەواوەتی ئەوەی کە پێیداهاتبوون لێگیرا بەتایبەت دوایە کە ئەوە کە عوسمان دیارە لەلای وێ بووە من نەمدەزانم کە عوسمان عەبدی لەلای وێ بووە توێتایەک هەر ڕاستاتە نیێویان ئەنی هەر ڕاستاتە نیێو پێشمەرگەکان پێی وابوو بۆ نیروی خۆیانە ئیدی دوایە ئەمە ئەگەر چاومان دەکرد توێتایەک هەرچەند ئەمە لەوان دوور بووین بۆ خۆز ئەو کە هەتوو کە عوسمانەکان زان ئەو تەخمە پانتایەکی زۆرە یعنی بۆ مەیدانی شەڕی یەکجا زۆر بوو چونکە دەشتە بڵاویش ببووین هەم ئەو بەمە بڵاو بووین هەم ئەوان لە حاڵەتی شەڕ و ئەوەدا بڵاو ببوون تاوە ئەوانی شیرازەی سازماندەهی کە کردبوویان مەسەلەن چێ لەگەڵ چێ بێ چێ لە چوێ بێ ئیوانیش وەکو ئێمە پساو ئەو ڕەوابیتی فەرماندەهی کە وەکو سازمانی لە شەڕدا کردبوویان یا پێیان کوترا بوو هیچی ئەوەی بەیەکەوە نەما بوو تەنیا مقاومەت ئەوان مقاومەت کەن ئێمەش مقاومەتەکان بشێنین ئیدی ئەوە بوو جۆگە جیرانی دیگە بە جیرانی جۆگەی ئەوانی دیت بە تەواوەتی وران تێکشکات خۆشەویستانی کورکانال لە درێژەی بەرنامەکەماندا جارێکی دیکەش جۆمان لە بەشێکی دیکە ئەو هەواڵە دەبێت کە لە ڕادیۆ دەنگی کوردستان ئێران کاتی خۆی بڵاو بۆتەوە سەرنج بدان سەرنج بدان دیسان هەواڵمان لە پیرانشار مەڵبەندی بێچۆ شێرەکانی هێزی شەهید ئاوارەوە بەدەست گەیشتووە کاتێک هەواڵی دڵتەزێنی چوار پێشمەرگەی قارەمانی هێزی شەهید ئاوارە شەهید عەلی عومەری شەهید ئیسمەیلی یۆسفی شەهید واحیدی نیرومەند و شەهید ئەولای ئیبراهیمی سەعاتی دوازدەی نیوەڕۆی ڕۆژی هەمان ڕۆژ وا تا ڕۆژی ٢١ جۆزەردان بە پێشمەرگە قارەمانەکانی هێزی شەهید ئاوارە گەیشت قینی شۆڕ ژێرانە و هەستی ناخۆشی لەدەستدانی چوار یاری نێوسەنگەر ئاگری بەرداوە دڵ و دەرونی ڕۆڵە بە هەست و شۆڕ ژێرەکانی ئەو هێزە ڕۆڵەکانی دیموکرات پەیمان و بەڵێنیەندا بە زووترین کات تۆڵەی خوێنی ئەو چوار تێکۆشەرە لە دوژمنانی ئازادی و ئینسانیەت بستێننەوە پێشمەرگەکان لە فکری گەڵاڵەیەک بە یاد و بیرەوەری هاوسەنگەرە شەهیدەکانیاندا بوون کە خەبەریان پێگەیشت دوژمن بە هێزێکی یەکجار زۆرەوە هێرشی کردۆتە سەر گوندی سەرنجاوێ و خەڵکی زەحمەتکێشی ئەو گوندەی کۆ کردۆتەوە لە فکری دووپاتکردنەوەی جینایەتی گوندەکانی ئیندرقاش و سەروکانی و کانی مامسەیدە و گوندەکانی دیکەدایە سەعاتی سێی پاش نیوەڕۆی ئەو ڕۆژە پێشمەرگەکانی لکی چواری شەهید محەممەد سەروکانی لکی سێ شەهیدانی مەلامینە و مەلا عەزیز و کادرەکانی کۆمیتەی ناوچەی لاجان و چەند پێشمەرگەی ئەرکانی هێز خۆڵیان هەڵماڵی و بە گورج و گۆڵی بەرەو قەلبی دوژمنی بە کرێگیراو ڕێکەوتن کاتێک گەیشتنە ئەم شوێنە بە کرێگیراوەکان گوندەکەیان گەماوەدا بوو خەڵکی زەحمەتکێشان کۆ کردبووە و ئازار و ئەشکەنجەیان دەدان کاتێک پێشمەرگەکان چاویان بەو دیمەنەکەوت ئازایەنە بەرەنگاری دوژمنی داخلە دڵ و کۆنە پەرست بوون و لە هەموو لایەکەوە ڕۆڵە نەبەزەکانی گەل دوژمنی زەبوون و داماوێن خستە بەر پەلاماری شۆڕ ژێرانەی خۆیان لە هاوڕێکدا سەرانسەری وجودیان ئاگر و ڕقی شۆڕ ژێرانە بوو دەستڕێژیان لە دوژمنانی گەلەکەمان کرد بە چەشنێک کە کەلاوکی پیسی دژی گەلێکانیان دەخستە سەر ئەرز خۆراگری و هەڵمەتی شێرانەی پێشمەرگەکان گەماڕۆی خەڵکی ئاوایی تێکشکان دوژمن لە حەولە بەناکەوت بوو دەهەویست بە هەموو شێوەیەک خۆ لە چەنگی پێشمەرگەکان ڕزگار بکا
بلام شیر اوکراینی گل آل قی جماعرویان لدشمنی بکری جیرا و تونتر دکرد. بتش نیه کتوانیان جماعروی آوایی للاين دشمن و بشکنو نفوذ کنن یو آوایی سرنچاوه. دشمن او جار خوی لپش خلق دعایش دو. یان لشون یک دگرا خوی تدا حشر بدو لتنک پیش مرگ کان نجاتی به. بلام کرکانی هزی شهید آوارا قاتلانی شهید علی عمریو شهید اولو واحدو اسمایلو گلی کردیان کوت و برداز دبو بیان کوجن دبو فیریام کن که گلی کرد به قارمانتی و فیداکاری دفاع لخاکی دکا هر بو یدرفتیان پیندانو کولان با کولان شرکی گرمیان لگل بکری جیرابکان دست بکر شیرکرانی گل لسنگر داو بندر که شیرانیان بدست ریجی قارمانانیان نتریان لدجمن برد بو هاواریان دکرد لیان دین لدستمان در نتن وریان نیا لشرکی گرمونا بران بردا پیش مرگن نبزکانی گل جو قواریان لدجمن نیش بو نیان هیش یکی شیان بساقی در بچه لو شردا هفته و پینس کس لدجمنانی گلانی ایرانو کردکجانی کون پرست کجرانو بریندر بون که کلاکی سی کس لجینات کاران کوت دستی پیش مرگکان که بیز کسیان بم ناوانا با پیش مرگکان ناسراون.